ئێوارەی یەکشەممە شاری قودس گرژی و ئالۆزی زۆری بەخۆیەوە بینی. هەزاران جوولەکە لە قودس ڕێپێوانیان ڕێخست و پێکدادان لە نێوان فەڵەستینیەکان و جوولەکە نیشتە جێکراوەکان ڕوویدا. لە ئاکامدا دەیان فەڵەستینی لە تەمەنی جیاواز بریندار بوون و سەدانیش دەستگیر کران. هەزاران جوولەکەی نیشتە جێکراو لە قودس لە ڕۆژی داگیرکاری قودس بە هاوکاری پۆلیس ڕێپێوانی ئاڵایان لە بابولعەمود بەرە و دیواری وراق ڕێخست و بەدەم ڕێپێوانەوە دروشمی بێڕێزی و دوور لە ئەدەبیان دژ بە پێغەمبەری ئیسلام محەممەد رودی خوای لەسەر بێت وتەوە و هاوکات هوتافی نەتەوە پەرستی دژ بە نەتەوەی عەرەبیان وتەوە و ئەوەش گرژی و ئاڵۆزی و پێکدادانی توندی لە نێوان جوولەکەکان و فەڵەستینیەکان لێکەوتەوە. جوولەکەکان بە هاوکاری پۆلیس پەلاماری فەڵەستینیەکانیان لە قودسدا. دەیان فەڵەستینی بریندار بوون و سەدانی تریش لەلایەن پۆلیسەوە دەستگیر کران. دیمەنەکانی پەلاماردانی ئافرەت و تەنانەت منداڵانیش لەلایەن جوولەکەکانەوە بە زووی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکرانەوە. جوولەکەکان بەدەم بەرزکردنەوەی ئاڵاوە هوتافیان وتەوە و دروشمی بێڕێزیان دژ بە ئیسلام و موسڵمانان وتەوە. هاوکات بەشێکیان چوونە مزگەوتی ئەقسا لەوێ نوێژی تەلمودی کە ڕاکشانە بەسەر دەمدا لە ناو مزگەوتە ئەنجامدا کە پێشتر لەلایەن دادگای ئیسرائیلەوە بڕیاری بۆ دەرکراو حکومەت و بزوتنەوەی حەماسیش هۆشداریان لەسەردا. هاوکات جوولەکە نیشتە جێکراوەکان پەلاماری ماڵ و سەروەتی فەڵەستینیەکانیان لە گەڕەکە جیاوازەکانی قودسدا و ماڵی فەڵەستینیەکانیان بەردباران کرد. هاوکات گەمارۆی مزگەوتی ئەقسایاندا و توند و تیژیان بەرامبەر فەڵەستینیەکان ئەنجامدا و هوتافی مردن بۆ عەرەبیان دەوتەوە. لە هەمان کاتدا پۆلیسی ئیسرائیل هەوڵی سەرکوتکردنی ڕێپێوانی ناڕەزایی فەڵەستینیەکانیاندا کە لە شارەکانی نابلس و ئەلخەلیل بەڕێوە چوو. لە شاری ڕامەڵا و ئەلبیرە دژ بە پەلاماردانی ئەقسا ڕێپێوان بەڕێوە چوو و داوای دەرکردنی جوولەکەکانیان لە ئەقسا کرد. کۆمەڵی مانگی سووری فەڵەستینی ڕایگەیاند لە پێکدادانەکاندا 79 فەڵەستینی بریندار بوون. هاوکات پۆلیسی ئیسرائیلی بە دەستگای مەعاریفی ڕاگەیاندووە کە لە میانی ڕێپێوانی ئاڵادا 50 فەڵەستینیان دەستگیر کردووە کە بەشدار بوون لە پێکدادانەکان لەگەڵ جوولەکەکاندا. هاوکات بەپێی هەواڵی میدیا فەڵەستینیەکان نزیکەی 150 فەڵەستینی لە تەمەنی جیاواز لە میانی پێکدادانەکاندا بریندار بوون.